با بڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان بەڕێز دکتۆر پاوان محەمەد ماوەتی پزیشکی شارەزا لە چارەسەرکردنی ددانی منداڵان با داوای لێکەین دکتۆر گیان لامان دکتۆرە ئامادە فەرموو. بیت سڵاوت لێ بێت خۆش بەیانی زۆر سپاس بەڕێزت دەکەم باش بەیانی باشی باش بەڕێزت بژیت زۆر سپاس دەکەم سەرچاو بژیت زۆر دکتۆرە سپاس بەخێر بێیت فەرموو بەیانی زۆر باش سپاس بەخێر بێیت بژیت سەرچاو سپاس فەرموو. دەکەم. بەخێر بێیت زۆر دکتۆر گیان. سپاس دەکەم بژیت. دکتۆرە بەخێر بێیت. بەیانی فەرموو باش باش. دکتۆر من و ڕەوەند باسی ترسی خۆمانمان کرد لە پزیشکیدان بەڵام بە خۆشحاڵی و من ئێستا بە خوشکەزاکەی خۆم ئازانم کاتێ پێی ئەڵێ چیم بۆ لای دکتۆر زۆر دڵخۆش ئەبێ لە خوا بەزیا بێت چونکە ئێستا کۆمەڵێک ڕێگەی ترە گیرێتە بەر بۆ چارەسەری منداڵەکان ترسیان تیا ناهێڵێ بەڕاستی ئێوە چی ئەکەن هەر با لەم ترسەوە دەست پێ بکەین بۆی کە مناڵ نەترسێ گەر بۆ پشکنین هات بۆ چارەسەر هات ئا ئەو ترسەی تیا نەبێ. بەڵێ خۆی گرنگترین شت بۆی ترس لە مناڵا بوونی نەبێ ئەوەیە کە وای لێ بکەی لە سەرەتاوە بۆ چارەسەرکردن یەکسەر نەیەت سەرەتا بۆ پاراستن بێت دوای ئەوە بۆ چارەسەرکردن بێت چونکە کاتێک مناڵەکە یەکسەری بۆ چارەسەرکردن دەست پێکات بە ئاوساویەکەوە یەت بە ئازارێکەوە یەت بێگومان ئیشەکەی قورسە بێت بۆیە بێگومان ئەوە وا ئەکات کە مناڵەکە ترسێک فۆبیایەکی بۆ دروست بێت لە پزیشکیدان. باشە دکتۆرە ئەو تەکنیکانە تەکنیکە نوێیانە چییە کە بەکارهێنرێت لە ئێستایا بۆی کە ئەگەر مناڵەکە ئازارێکیشی هەبوو و چارەسەرەکانی ئازارێکی نەبێت و ئازارەکە لە بیر مناڵەکە بەرێتەوە. بەڵێ خۆشبەختانە کۆمەڵێک تەکنیکی زۆر تازە هاتووە کە وا بکات ئەگەر مناڵەکە ترسیشی هەبێ بڕەوێتەوە یەکێک لەوانە ئەگەر ئیشەکەی قورس بوو پێویستی بە بەنج بوو دەرزی ئەلیکترۆنیمان هەیە کە واکا مناڵەکە بە هیچ نەوعێ هەست بە ئازار نەکات و پێشەوە کۆمەڵێک ڕێگەی تر هەیە کە پزیشکەکە تەبعەن ئەگەر شارەزا بێت ڕێگەی ئێ ئاڕ تیمان هەیە یعنی بە هیچ شێوەیەک ئەو تێرباین و ئەو جیهازی هەڵکۆڵینە بەکار نێت بەدیلی ئەوە دەرمان هەیە کە واکە کلۆریەکە بوەستێنێ لە ماوەی یەک دەقەیە ئەوە زۆر زۆر باشە چونکە هەم مناڵەکە ناترسێ و هێواش هێواش ئیشەکەی بۆکەی و ئەو ڕێگەی کە ئەگەر پێویستیشی بە بەنج بوو ئەو ڕێگەیە بەکاربێنی کە دەرزی ئەلیکترۆنیە بێگومان زۆر باشە بێت گیان دکتۆری عەفو دەرزی ئەلکترۆنی چۆنە؟ ئەمە ئەمەش تازە بە هەمووی ساڵێک بۆ دوو ساڵە هاتووە خۆشبەختانە ئێمە بەکاری هێنین ئەمە قەترە قەترە با بڵێ مادەکە کاتە ناوەوە نەخۆشەکە بە هیچ شێوێک هەستی پێ ناکا و تەبعەن پێشەوە جێڵی سڕکردن بەکاریەت تەنانەت هەست بە چوونە ژوورەوەی دەرزیەکەش ناکا بۆ ناوەوە ڕێگەیەکی تریشمان هەیە کە بە پەستان ئەخرێتە ناو پوکەکەوە دەرمانی بەنجەکە ئەوەیان تۆزێک ئازاری ئەبێ بەڵام بۆ ئەو مناڵانەی کاڵێ بە هیچ نەوعێ هەر با دەرزی تیا نەبێت یعنی هەست بە ئازاری پەستانەکە ئەکات بەڵام ئەوەیە دەرزی تیانە دەرزی ئەلیکترۆنیەکەیان دەرزیە بەڵام هەست بە ئازار ناکا و هەست بە چوونە ژوورەوەی دەرزیەکەش ئەمە بۆ ناکات. گەورەش هەتانە بەڵێ یان؟ بەڵێ بێگومان بۆ هەردووکی بەکاریەت. باشە دکتۆرە کەی ئەگاتە سەر ئەوەی کە پزیشکەکە بڕیاری ئەوە بات کە بێهۆشکاری گشتی بۆ مناڵەکە ئەنجام بات؟ ئەها تەبعەن کۆمەڵێک ڕێگەچارەمان هەیە پێش بێهۆشکاری گشتی کاتێک کە مناڵەکە پێنج بۆ شەش دانی هەمووی کلۆرە لە دەمارەکەیە بزانین کە ئاواهی ناتوانین چونکە تەبعەن کە دەماربڕین بۆ مناڵ ئەکرێت کۆمەڵێک شتی زۆر ورد بەکاریەت تەبعەن بە بێهۆشکاری گشتی سەلامەتترە چونکە ئەو شتە وردانە کە بەکاریەت لە کاتی جوڵەیا بۆی هەیە پەڕێتە بۆری هەناسەی کۆمەڵێک کێشەی شوێنێکی ببڕێت لەبەرەوە باشترین بڕیار بێهۆشکاری گشتیە ئەمە لە سەلامەتترە. ترسێکی زۆر یان لە بەڵێ. گرفتێکی زۆرە؟ خۆی ئێمە زۆربەی کات کە شیەکەینەوە بۆ خەڵک ئەڵێین کاتێک بە زۆر مناڵەکە ئەهێنی بۆ کلینیک سێرەکەی شەش حەوت دانی هەمووی وێرانە لەو سەری کۆڵانەوە گوێ لە گریانێتی و کردوێتی بە فەرتەنە و ناهێڵێ بێت نایەوێ بێتە ژوورەوە و یعنی تەنانەت ئەگەر هەست بە بەنجەکەش نەکا سڕیش ببێ بە سڕبوونەکە تووڕا بێت و ناهێڵێ ئیشەکەی بۆ بکەی جا یعنی پەلەقاژەش لانێ زۆر بەڵێ هەر زۆر نایەڵێ زۆر ئیش ئەرە بکەن. وەڵایی تر لەبەرەوە ئەو کاتە سەلامەتترین ڕێگە بێهۆشکاری باشە قەت گشتیەکەیە. بووە ئەگەر گرفتەکە کەم بێت بۆ نمونە یەک دانی گرفتی هەبێت بەڵێ. و پێویستی بە بێهۆشکاری گشتی نەبێت بە کاتێکی کەم چارەسەر بکرێت، بەڵام ئێوە هەر بڕیاری بێهۆشکاری گشتی بەن؟ نەخێر، لەبەرئەوەی ڕێگەی ترمان هەیە، ڕێگەی خەواندنی قووڵمان هەیە، کیتامینی پێوترێ، ئەو کیتامینە پێنج بۆ دە دەقە مناڵەکە بێهۆشەکات، ئەو پێنج بۆ دە دەقەیە بەسەرەی ئەو ئیشە دانەکەی بۆ هەڵەکێشێ یا دەماربڕینەکەی بۆ کرێ لە ماوەی پێنج بۆ دە دەقەیە و دوایەوە یان دوورینەوەیەکی بەسیتە شتێکە و مناڵەکە هەڵەسێتەوە و کێشەی نابێت، لەبەرئەوە لەبەر خاتری یەک دان زۆربەی کات ئەوە ناکەین، بەڵام جگە لە خەواندنی قوڵەکە ڕێگەیەکی تریشمان هەیە ئەوەیان گازی پێکەنینەکەیە. باشە گازی پێکەنین چییە؟ گازی پێکەنین بریتییە لە گازی nitrous oxide، ئەو گازە بەکاریەت بۆ ئەوەی مناڵێک کە خۆی ئەیەوێت چارەسەرەکە بکات یەک دانێکی هەیە دوانی هەیە بەڵام سترێسە کە یەتە ژوورەوە ئەتیادیە نەرمە گریانێکی هەبێت تۆزێک ئەترسێ گازەکە خاوی ئەکاتەوە دەست و قاچی قورسەکات یەعنی هۆشی لە خۆیەتی بانێکی جوابیتەوە بەڵام تۆزێ ئەیڕەوێنێتەوە ئەوە زۆر زۆر ئیسفادەی هەیە بۆ گەورەش بە هەمان شتە تەبعەن کاڵم بۆ مناڵان بۆ گەورەش هەنێک گەورەش هەیە کە قبوڵ ناکات و ئەوانە بۆ گەورەش ئەگرێتەوە هەم بێهۆشکارێکە هەم گازی پێکەنینەکە. زۆر باشە مەمنون. خوا دەرکەوتوە تا ئێسا ئەترسی. من تۆزێ لە دکتۆری دانا ترسم. منیش تا ئێستا سترێسم هەر هەیە جا ئێستا دکتۆر ئایا ئەمانە بەکارهێنانیان خەوی قوڵ یان گازی پێکەنین ئەمانە هیچ مزاعەفاتێکی نییە؟ بەڵێ وەکو مزاعەفات بێ هۆشکاری گشتی پێشتر دکتۆری بەنج ئەیبینێ دکتۆری بێ هۆشکاری ئەیبینێ کۆمەڵێک فەحس هەیە بۆی ئەکات تا نەزانین 100% سەلامەتە ناخرێتە ژێر بێ هۆشکاریەوە بەڵام خەواندن هوڵەکەش بە هەمان شێوە هەر پزیشک ئەیبینێت پزیشکی بێ هۆشکاری بەڵام گازی پێکەنینەکە کۆمەڵە مزاعەفاتی کەمە کە هەیەتی بۆ نمونە لە دوای ئەوە سەرئێشەی ئیحتیمالە هەبێت سەرئێشەکە چۆن پزیشکەکە ناهێڵێت دوایەوە سەرئێشەی هەبێ پێنج دەقەی کۆتایی دوای چارەسەرەکە ئەیخاتە سەر ئۆکسجین لەبری ئەوەی نایترۆسەکە تەواو لائەبا نایترۆس ئۆکسایدەکە پێنج دەقە مناڵەکە یان گەورەکە ئۆکسجین ئەخرێتە سەر و دواوە سەرێشەی نابێ یاخود مزاعفاتێکی تر ڕشانەوەیە ئەویش پزیشکەکە تەبعەن ئەگەر شارەزا بێت دوو سەعات پێشەوە ئەبێ مناڵەکە هیچی نەخوارد بێ بۆی دواتر نەڕشێتەوە هەرەوەنێ. باشە ڕێگا دروستەکە چییە بۆی کە مناڵ ئەم شتانەی بۆ بەکار نەهێنرێ هەم خەواندنی قوڵ هەم گازی پێکەنین لەبەرەی کاریگەری هەیە. بێگومان ئەوەی کە ڕێگە دروستەکە بۆی پێویستمان بەوانە نەبێ مناڵەکە هەر لە سەرەتاوە لەگەڵ هاتنی یەکەم دان پێویستە سەردانی پزیشکی دان بکات بۆی بیپارێزین فێری کەین کە چۆن دایک و باوکەکە ئاگای لە دەمودانی مناڵەکەی بێ خۆی زۆر زۆر گرنگە ئەمە بڵێم مناڵ سەرەتا ئەگری لە کاتی دانشتنا هەر وەکو چۆن پێویستی بە خۆشۆردن هەیە دایکەکە کە ئەگری واز لە خۆشۆردنی مناڵەکە ناهێنێ یعنی واز لە پاککردنەوەی ناهێنێ ئەمەش بە هەمان شێوە گرنگە من بە دایک و باوکان ئەڵێم دایم یەک مانگە گری دوانە گری سیانە گری ساڵێکە گری بەڵام لە کۆتاییە کە زانی تۆ تەسلیم نابی ئەویش وازێنێت هەر وەکو چۆن شوێنی تری پاکەکەی تۆ سەری بۆ شۆی ئەگری ئەمەش بە هەمان شتە بەڵام بەداخەوە بۆ دانەکە دایک و باوک زۆر زوو وازەهێنن کە گریای تر دانی بۆ ناشۆن لەبەرەوە زۆر گرنگە لەگەڵ هاتنی یەکەم دان دانی بشۆرێت و داوای ڕێنمایی بکەن لە پزیشکی دان کە چ جۆرە هەویرێکی دان و فڵچەی دانێک بەکاربێت و پزیشکی دان ببینێت لەگەڵ هاتنی یەکەم دانە. باشە کەواتە بەپێی ڕێنمایی پزیشک واتە من ناتوانم بۆ مناڵەکەم هەموو فڵچەیەک یان هەموو هەویرێک بەکاربێنم؟ بەڵێ بێگومان. هەر دانە و هەویر و فڵچەی تایبەت بە خۆی هەیە؟ بەڵێ هەر حاڵەتە و هەویر و فڵچەی تایبەت بە خۆی هەیە. باشە کاتی شتنەکە هەر شەوان یان بەیانیانیش پێویستی بە شتن کاتی هەیە؟ شۆردنەکە پێویستە ڕۆژی دووجار بێت من بە مناڵەکان ئەڵێم ئەگەر تێبگەن ئەڵێم هەتا خۆر بە ئاسمانەوەیە جارێک ئەیشۆی ئیتر شەوانیش پێش خەوتن ئەیشۆی پەتەکەش بەلایەنی کەمەوە ڕۆژی یەک جار ئەبێ بەکار بێت ئەگەر دانەکانی بە تەواوەتی کامل بووبێت و هی دواوەی هاتبێ پێویستە ڕۆژی یەک جاریش پەت بەکار بێنێت. پەتی منداڵ. بەکارهێنانی قورسە بیزە بە پەتی منداڵ. بەڵێ پەتی مناڵ تایبەتە خۆی دەسکێکی هەیە ئەوە دایک و باوکەکەش ئەگەر مناڵەکە خۆی نەیتوانی دایک و باوکەکە بە یارمەتی بن تەبعەن بێگومان دان شۆردنی خوار هەشت ساڵ مناڵی خوار هەشت ساڵ هی خۆی حساب نییە پێویستە دایک و باوکەکە یارمەتی بات چونکە بیستان کۆی بیستان لە دەمیابتی لە تەمەنی شەش ساڵیە پێویستە دایک و باوکەکە بە دەستی خۆی دانی بۆ بشوا پەتی بکە قەیناکە گەر خۆی مناڵەکە حەزی کرد یەکەم جار بیشات و دایکەکە مناڵەکە دوای لێی وەرگرێ فڵچەکەی لێ وەرگرێت و یارمەتی بات. باشە دکتۆر دان شۆردنی گەورەکان ئەوەی کە ئەبێ بەم شێوەیە بێت و پێشەوە و دواوە با بڵێن سەر دانەکانی دواوەمانە هەمووی بۆ مناڵ بە چ شێوەیەکە چون لانەیەتە دایک و باوک زۆر ئاسان نەبێ هەموو ئەم ڕێگانە بگرێت ڕاستە خۆی زۆر زۆر گرنگە لەگەڵ یەکەم سەردان بۆیە ئەڵێین زوو مناڵەکان بێن بۆی فێری شێوازی شۆردنی مناڵ بن تەبعەن مناڵ کە زۆر بچووک بێن ڕاناوەستێ بە پێوە بیخەیت بیگریت و بە زۆر بیکەیت بەڵام پێویستە دایک و باوکەکە بەرامبەر بە یەک دانیشن سەری مناڵەکە بۆ باوەشی یەکێکیانە بێ و قاچی لە کەمەری یەکێکیان بڵاوە بێتەوە. ئەمە کاتە ژێر دوو ساڵە. بەڵێ بەڵێ هەنێ جار هەیە بۆ ژێر چوار ساڵ و پێنج ساڵیش هەروا بەو نەوعە ئەکرێ بێدێک دروست دەکەن دایک و باوکەکە بە ئەژنۆیان. ئەژنۆیان ئەنووسێنن بەیەکەوە و سەری لە باوەشی یەکێکیان ئەبێ بەو نەوعە دانی بۆ شوا بە گۆشەی 45 بە حاڵ سەری بە فڵچەکە جوڵەی دەستت نیشانی ئەیەی بە چ بەڵێ شێوە؟ بە بەداخەوە پێم نییە نا فڵچە و قەینا هەر مەعجوون بە ئێستا گەر بە هەر حاڵ یەکەم سەری جافا بیهێنە فڵچەکە ئەتوانێ یارمەتیت بات؟ وەڵاهی ئەبێ هینی پێوە بێ عەفوم بکەن. قەینا ئێستا هەر وەکوو جوڵەی دەستت مەبەستمانە بەڵێ نیشانیمان بەی. پێویستە بە گۆشەی 45 بێت بەڵێ. بە حاڵ سەری فڵچەکە بچێتە ژێر پووکیەوە. من زۆربەی کات بە دایک و باوک ئەڵێم ئەگەر خوێنی لێ هاو ئاساییە ئەگەر پێشتر بەو نەوعە دانە نەشتبێ یەک جار بۆ دوو جار خوێنی لێت بە حاڵ سەری فڵچەکە چێتە ژێر پوکیەوە ژێر پوکەکە پاکەکرێتەوە تا ئەگەر وتمان بۆ شێوەیە پاک نەکرابێتەوە یەک بۆ دوو جار خوێنی لێت و بەڵام کە تۆ بەردەوام بووی لە جۆرە شتنە خوێنی لێت بە هەمان شێوە بۆ پەتکردنیش زۆربەی کات دەڵێن وەکو کەسێ وا کە هیچ ڕازی نەکردبێ کە لە پڕا ڕازاکەی تەشەنوجەکە پوکەکەش بە هەمان شێوە کە پێشتر نەچشتووە خواردن لە ژێر پوکەکە کۆبۆتەوە کە ئەیشۆی خوێنی لێت ئەوە ئەتیادیە بەردەوام بە نامێنێت. باشە ئەگەر دانەکانیش زۆر جووت بێت پەتەکە زۆر بە زەحمەت بەکار بهێنرێت بەڵێ هەر ئەبێ بەکار بهێنرێت؟ هەر ئەبێ بەکار بێت لەبەرئەوەی فڵچەکە جێگەی پەتەکە ناگرێتەوە هەر یەکەیان ئیشی خۆیەکا و بە هەموو دانێکیش بەشی ئەوە مەجالی تیا هەیە بەڵام ئەوەیە کە سەرەتایەکی تۆزێ ئازار هەیە و تۆزێ زەحمەتی واتە ئەوێت. بەکارنەهێنانی نییە؟ نەخێر. هەر لە مناڵیەوە؟ هەر لە مناڵیەوە بێ بەکار باشە بێت. مناڵی تەمەنی چەند پەتی بۆ بەکار کە بێت؟ دانی دواوە بەکار دروستە بێت دی و ئی پێ ئەوترێ ئەو دانانەی لە تەمەنی دە ساڵ و نیو بۆ یانزە ساڵ و نیو ئەکەون هەنێکیشیان بۆ سیانزە ساڵ ئەوانەی پشتەوە زۆر ئەوەی کە جووتن. پێوترێت دانی شیری؟ بەڵێ بەڵێ دانە باشە. شیریەکانن هەمووی بەڵام ئەمانە لە پشتەوەن دانی دی و ئیەکان ئەوانە جووتن پێویستە بەینەکەی بە باشە پەتی بۆ دکتۆر بەکار بێ. وەکو هەڵبژاردنی هەویر بەڵێ. بۆ دانی مناڵ ئەبێ چ تایبەتمەندیەکی هەبێت؟ بەڵێ وەکو هەڵبژاردنی هەویر مناڵی خوار سێ ساڵ پێویستە بڕی فلۆرایدەکەی هەزار ppm بێت. هەزار. هەزار ppm بەڵێ. شەریکات گرنگ نییە هەرچی جۆرێکە لە پشتەوە لە ناو کەوانەیەک ئەنوسرێت هەزار ppm بۆ مناڵی خوار سێ ساڵ بەڵام سەروو سێ ساڵ 1450 ppm بێ 1450 بە هەمان شێوە بۆ سەروو سێ ساڵ بەڵێ بەڵام هەندێک حاڵەتمان هەیە مناڵەکە خوار سێ ساڵە بەڵام کلۆری دەستی پێکردووە و ئەزانین کە دانەکانی خراپە مەعجونی ئەیخەینە سەر هەویری سەروو سێ ساڵ ئەو کاتە وەکو چارەسەر بەکاریەت بێگومان هەردوو حاڵەتەکە و بە گەورەشەوە لە دوای دان شۆردن نابێ ئاو بکرێت بەدەما ئەبێ هەویرەکەی پێوە بمێنێت بۆی دانەکە فلۆرایدەکە هەڵمژێت. کاتە قوتیشی بات کێشە نییە. تفە کاتەوە یەکجار بەڵام ئاو لە دەمی وەرنایەت تەبعەن کێشەی زۆر نابێت. جار تامەکەی بە دڵیانە تامی میوە و شتێ هەیە قوتی ئەیەن دکتۆر ئەمە هیچ ڕاستەکەی کێشەی هیچ دروست هیچ ناکا؟ کێشەیەک دروست ناکات چونکە بڕی پێویست دەخرێتە سەر هەویرەکە. باشە دکتۆرە باسی دانی شیریت کرد پێم خۆشە لەسەر ئەمە بوەستین بەڵێ. گرنگی دانی شیری. گرنگیەکانی زۆر زۆرن یەکێک لەوانە جوینە چونکە خۆمان ئەزانین مناڵ خوار تەمەنی دوانزە ساڵ پێویستی بە خواردنە پێویستی بە گەشەیە گرنگترین شتیش بۆ گەشە بریتیە لەوەی کە دانەکانی هەبێت بۆ جوین زۆر مناڵمان هەیە کە دانی خراپ و لە خوار دوانزە ساڵ بووە لە شەش ساڵیەوە لە پێنج ساڵیەوە دانی خراپ بووە گەشەی باش نەبووە لەبەرئەوەی دایکی ئەڵێ لەگەڵ هەموو جوینێکا لەگەڵ هەموو خواردنێکا دەست هەڵەگرێ ئەڵێ تاو دانم ئێشێ و یان گۆشتی تێچێ دانم وای خواردن کۆکاتەوە واز لە خواردن ئەهێنێ لەبەرئەوە جوین یەکێکە لە هەرە کارە گرنگەکان کە بۆمانەکە دووەم بریتییە لە ڕاگرتنی دانە هەمیشەیەکان لە ژێرەوە بۆی بەڕێکی بێن ئەگەر دانە شیریەکان زوو هەڵکێشرێن دانە شیری هەمیشەیەکان تەبعەن بە خواری و بە لاری یەنەوە و جگە لە کێشەی قسەکردن ئەگەر بوونی نەبێ کێشەی قسەکردن بۆ مناڵەکە دروست دەکا و جوان جوانیش تەبعەن دانیش لە مناڵە جوانی باشە هەبووە دایک و باوک بڵێن دانی شیری خۆ هەر ئەکەوێت ئەگەر گرفتێکی هەبێ بە دکتۆرەکە بوو بڵێن با بیکێشین بێگومان زۆر زۆریشە و زۆر جار مناڵ هاتووە تەمەنی سێ بۆ چوار ساڵ بووە ئەو دانەی کلۆر بووە کە لە تەمەنی سیانزە ساڵ ئەکەوێت کە پێیان یەت ئەڵێ خۆدانی شیریە لە شەش ساڵ هەر ئەکەوێت پێویست ناکا زۆربەی کات ئێمە هەتا بتوانین قسە بۆ دایک و باوکەکە کەین بۆی ڕوونەکەینەوە کە ئەم دانە مناڵەکە دێسە تەمەنی سێ ساڵە دە ساڵی ماوە هەتا و کاتێک کە دانەکەی ئەکەوێت بۆیە زۆر زۆر گرنگە بیهێڵینەوە هەتا بتوانین چارەسەری کەین بۆیە لە زۆرینەی حاڵەتەکانیشا کە شتەکەی بۆ ڕوونەکەیتەوە دایک و باوکەکەش ئەکەونە سەر ئەو قەناعەتەی کە چارەسەری کەن نەوەکو هەڵیکێشن. کەواتە چارەسەرەکان چییە بۆ دانی کلۆری؟ مناڵ؟ هەموو چارەسەرەکان بۆ مناڵان ئەکرێت لە پڕکردنەوە لە دانانی کیفی مناڵان کە بە پێیان ئەڵێن کیفی سپایدەرمان و کیفی ئانا و ئەڵسا و پاکردنەوە ئەوە کەڤەرێک ئەکرێ بەسەر دانەکەیە. نا ئەوەی سپایدەرمان بێت بەڵێ کیفی سپایدەرمانەکە و خۆی ڕاستەکەی سپایدەرمان و ئانا و هەمووی هەر یەک شتە کیفێک ی پێ وترێ stainless steel crown ئەمە چارەسەرێکە بۆ مناڵ بەکاریەت بۆ پاراستنێتی هێشتنەوەیەتی هەتا ئەو کاتێک کە کاتی کەوتنی دانی مناڵەکەیەت زۆر شیری شەبێ بەڵێ بڵێ خۆی بۆ دانی شیری بەکاریەت و لە تەمەنێکی زۆر زووشەوە توانین بەکاری بێنین کاتێک پڕکردنەوە ئیتر دانەکە ناگرێتە خۆی لەبەرئەوە لەم کاتەیا ئەو کیفە ئەکەین بەسەر دانی مناڵەکەیا ئەو کە پێشێڵی دانی سپایدەرمانە پێی خۆشە و بە دڵیە بێ زۆربەی کاتیش لە هەنێک حاڵەتا حاڵەتی ئەمەی کە نەخۆشێکمان هەبێ نەهێڵێ دایک و باوکەکە دانی بۆ بشوات خاوەن پێداویستی تایبەت بێ بە یەکجار هەموو دانەکان یەکرێ بەو کیفە بۆی دانەکانی بهێڵێتەوە تا کاتی کەوتن. باشە دکتۆرە دواتر یەنە سەرەوەی کە چ خواردنێک خراپە کاریگەری لەسەر دانی مناڵ هەیە بەڵام لە ئێستا ئەگەر دانە شیریەکە کەوت و دانی هاتەوە گرفتێکی سەرەکی دایکان و باوکان خوار هاتنەوەی دانی مناڵەکەیە یا ئەڵێ زمانی لێمەیە با خوار نەبێت ئایا ئەوە ڕاستە و بەو زمانە خوارە بێت؟ بەڵێ زۆر زۆر ڕێگە هەیە کە هەندێک جوڵە هەیە کە مناڵەکە بە زمان بە لێو کە ئەیکات خواری دروست دەکات بەڵێ بۆ نمونە پەنجە مژین بۆ نمونە زمان لێیان لە هەندێک دان هەندێک جوڵە بە لێو و شێوازی قوتدانی تفی مناڵەکە چکە هەنێک شت هەیە کە هەنێک مناڵ هەیە کە کۆمەڵێک ڕێگەی هەیە کە تف قوتەیە زمانی بەرەو شوێنێکە با کە دانەکان بڵاوەکاتەوە کۆمەڵێک ڕێگەمان هەیە بەڵێکەوە کە دانەکە خوار ببن. باشە دکتۆر هەندێک با بڵێن باوەڕ هەیە لە ناو خەڵکاڵێن ئەمە بنیەتی دانی هەر لە خێزانەوە باشە ئەمە هەرچێکە خوادانی خراپ نابێ هەر لە مناڵیشەوە مناڵی واشەیە لە ژێر دو ساڵەوە دانی تێکەچێت بۆ نمونە ئایا وا هەیە ڕێگەیەک بێت ئەمە بگەڕێتەوە بۆ دایک و باوکە کە بە هەڵەی ئەم کارانیان کردبێت کە ئاوە بنیەتی دانی ئەم مناڵە زەعیفە؟ بەڵێ بۆ ماوەیی لە دەمودانە ولە بە تایبەتی لە کلۆریە شتێک نییە کە بوونی هەبێت تەنانەت ئەگەر مناڵەکە کێشەیەک هەیە پێوتێ MIH لە سەتای تەمەنیەوە کۆمەڵێک کێشەی بۆ دروست دەبێت کە زۆر ڕشێتەوە یان عیلاج زۆر وەرەگرێت یاخود لە سکی دایکە دایکەکە کالیسیۆم و ئەوانەی کەم بێت کە دانە هەمیشەیەکەی یەت فشەڵ دروست دەبێت ئەوەش بۆ ماوەیی نییە یعنی ئەوەش هۆکاری هەیە یعنی کەسێک نییە بڵێ ئەمە ئێمە لە دایک و باوکمانەوە بۆمان ماوەتەوە کە دانمان کلۆرە بێت تەنانەت ئەو حاڵەتەش کە دانەکە فشەڵ دروستە بێ ئەتوانی بەقوەتی کەی دانەکە و کانزای بیتەوە بەڵام لە سەرەتاوە متابعەت بکرێت لەلایەن پزیشکێکەوە کە شارەزا بێت. باشە ئێستا بۆ نمونە ئەوەی کە لە کاتی دووگیانیا دایک چی ئەخوات یاخود بۆ نمونە زۆر جارێ دایک نانا بە مناڵەکەی ئەو کەوچکە ئەکا بە دەمی خۆشە هەرەوەش ئەکاتەوە بە دەمی مناڵەکە ئەمانە مەبەستمە هیچ ڕێگەیەک هەیە بۆ ئەوەی کە کار بکاتە سەر دانی مناڵەکە و تەندروستیەکەی؟ بێگومان ئەو ڕێگەی کە باست کرد کە کەوچکی خۆیەکا بە دەمیا ئەگەر بەکتریایەکی کلۆری لە دەمی دایکەکەیا هەبێت بەو ڕێگەیە وەری ئەگرێت و ئێمە بە دایک و باوکان ئەڵێین لە تەمەنی یەک ساڵی بەرەو سەریشەوە بە هیچ نەوعێ ماچی دەست و دەمی مناڵەکە مەکە بۆی لەو ڕێگەوە بەکتریای کلۆریەکە وەرنەگرێت. دەستی چون ئەیباتەوە بۆ دەمی؟ بەڵێ چونکە دەستی ئەباتەوە دەمی و لە هەنێ تەمەنا ئەڵێین قاچیشی چونکە قاچیش ئەخاتەوە دەمی. باشە دکتۆرە باسی ئەو شتانە بکەین کە ئەو خواردنانە بکەین کە خراپە بۆ دانی مناڵ کە مناڵ زۆر حەزی پێ ئەکات باس لە خواردنی شیرینی ئەکرێ باس لە خواردنی جپس ئەکرێ و باس لە خواردنەوە گازیەکان ئەکرێ چیتر هەیە کە زیان بە دانی مناڵ بگەیەنێت؟ ئەوەی کە زۆر زۆر گرنگە و زۆر زۆر باوە خواردنەوە گازیەکانە بەڕاستی هەتا بتوانین هەتا بتوانین لەو دەقەی مناڵە بینین کە بچووکیشە بە دایک و باوکەکان ئەڵین بە هیچ نەوعێ خواردنەوەی گازی بانێ بە ماڵتا بۆی کە فێری بوو ئیتر دوای کۆنتڕۆڵ کردنی قورسە و بەڕاستی دانەکەش هەر بە تەواوەتی ئەتوێنێتەوە و کلۆری زۆر زۆر دروست دەکا ئەوەی تریان ئەو شیرینیانەن کە ماوەیەکی زۆر لە دەما ئەمێنێتەوە بۆ نموونە نقوڵ مەساسە بە مەساسەی ڤیتامینەکانیشەوە هەتا بتانی ڤیتامین لە ڕێگەی ترەوە وەرگێ نەک لە ڕێی مەساسەوە چونکە ئەمەی کە ئێستا هەیە مەساسەی ڤیتامینەکان دان کلۆرەکەن ئەتوانی ڤیتامینەکە لە ڕێگەی ترەوە وەرگێت میوەی بیتێ کۆمەڵێک شتی تر هەیە گەر پزیشکەکە بۆی نووسی هەتا بتوانێت. مەساسەی نەیتێ لەگەڵ شەکری کڵۆ بە هەمان شێوە مناڵ هەنێ مناڵ هەیە نەنک و باپیرەکان زۆر فێریانەکەن شەکری کڵۆیان هێنێ ئەوە زۆر تەسیری هەیە چونکە فەترێکی زۆرە مێنێتەوە بەڵام لە هەموو حاڵەتەکانا مناڵ هەیە حەزی لە شیرینیە ناکرێ بڵێی هیچ هیچ شیرینی مەخۆ ڕۆژی یەک جار لە دوای نان خواردن وەکو تەنزیمێکی لێ بێت کە یعنی وابێت نە مناڵەکە زۆر زۆر ئەوە بێت زەختی لێکەی و یەک جار بیخوات لە دوای نان خواردن بەڵام جگە لەو چوار شتەی باسمان کرد. باشە چی هەیە بۆ دان باش بێ؟ چی هەیە بۆ دان باش بێ وەکو خواردن دانی مناڵەکە پتەو بکات باشی بەڵێ بەڵێ وەکو خواردن هەر لە سەرەتاوە دوای ئەوەی کە دانەکە دروست بوو خواردن تەئسیرێکی وای نامێنێت بەڵام پاراستنی و دان شۆردن و کۆمەڵێک ڕێگەچارەی تر کە سێ مانگ جارێک بۆ هەندێک مناڵ سەردانی پزیشکی دان بکات ئەوە زۆر زۆر گرنگە بۆی دانەکانی بپارێزین. لە کاتی دووگیانی با ئەم پرسیارە دووبارە لە بەڕێزت بکەم لە کاتی دووگیانی دایکە خواردن لەو کاتە تا چەند دەورە بینێ بۆ دانی مناڵەکەی؟ زۆر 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 گرنگە سێ مانگ پێش هەوڵدان بۆ مناڵ بوون دایکەکە تەواوکەری خۆراکی وەربگرێت لە پزیشکی ژنان و مناڵ بوونەکەی بۆی کۆمەڵێک کێشە هەیە لە دەم و دان و مێشکی مناڵەکەیا دروست نەبێت و لە ماوەی دووگیانیشا بە هەمان شێوە کالیسیۆم و ڤیتامین دی وەرگرێت بۆ پتەوبوون و باش دروستبوونی دانەکە. دکتۆر باست کرد وتت بۆ نمونە مەساسە ئەمانە ئەوانەی کە لە دەما زۆر ئەمێنێتەوە خراپە بۆ دان بەدەر لە شیرینیەکەشی بۆ نمونە مناڵ بەدەم خەوە کاتێ شیری پێ ئەیەی ئەم شیرە لەناو دەمیا بەشێکی ئەمێنێتەوە یان لەسەر دەم و دان و زمان و ئەمانەیە ئایا ئەمە زۆر جار وا ناکا ئەبینین لە ژێر دوو ساڵە کلۆر بونێک لە دان دروست ئەبێ لەبەر ئەو شیر پێدانیشەوە بێ؟ بێگومان هەر خۆی لە کتێبا کە باسیەکا ئەوە بە بەو جۆرە باسیەکا کە کلۆر بوونی مەمە شیری پێ وترێت یانی بە تایبەتی ئەوە کلۆریەکی زۆر دروست دەکا بۆ مناڵی خوار دوو ساڵ ئێمە بە دایک و باوکان ئەڵێین هەتا بتوانی لە تەمەنی ساڵ بۆ ساڵ و فێری کوپی بکەی یەک جار کە خواردی ئیتر دوایەوە دانی بۆ بشۆی بەڵام خراپترین شت لێرە ئەڵێ خۆ هەر یەک جارەی خوا بەس کاتی خەوان شەو پێش خەوتن تەبعەن خراپترین کاتە دەبێی بەسەریا خەوێت و بەکتریاکان ئیشی خۆیانەکەن بۆیە زۆر زۆر گرنگە مناڵ سەروو ساڵ و نیوەوە ئەگەر پزیشکی منداڵانەکەی چونکە مناڵی سەروو ساڵ و نیو هەموو شتێک ئەخوات ئەگەر پزیشکی مناڵانەکەی کێشەی نەبوو بۆ تەندروستی مناڵەکە وتی ئاساییە واز لە مەمە شیرەکە بێنێ پێویستە وازی لێ بێنێ ئەگەریش وتی هەر ئەبێ بەردەوام بێ ئەوە بێ بە کوپ بیخوات. یەک قوم ئاوی پێ بەی دوای شیرەکە تۆزێ باشتری ناکا دۆخەکە؟ وەڵاهی ئەبێ دانەکە بشۆرێ قوم ئاوەکە ئیسفادەی نیە. حەلی ناکا. حەلی ناکا. باشە دکتۆرە زۆر باسی سوودەکانی شیری دایک ئەکرێ شیری دایک بۆ دانیش بە هەمان شێوە سوودی بەو جۆرە هەیە؟ شیری دایک تەبعەن زۆر زۆر باشە بەڵام ئەویش بێگومان کە فەترەیەکی زۆر لە دەما ئەمێنێتەوە ئەویش هەر کلۆری دروست دەکا چونکە لە ڕووی زانستیەوە لاکتۆزەکەی بەرزە شیرینە بۆیە ئەویش کلۆری دروست دەکا پێویستە شێوازی پێدانی شیرەکە بۆ دایکەکە ڕوون بکرێتەوە کە چۆنە بێ شیری بدرێتێ هەنێک دایک هەیە بە بەردەوامی شیری ئەیاتێ و کاتەکەی زۆر زۆرە کە لە دەمیا ئەمێنێتەوە مناڵەکە و دوای ئەوە دانی بۆ ناشوە ئەمەش زۆر لەبارە بێت بۆ کلۆر بوونی دان و بە هەمان شێوە پێویستە لە کاتێکی دیاری کراوە واز لە شیری دایکەکەش بێنێت لە دوای ساڵ بۆ ساڵ و نیوە. باشە دوا پرسیاری من لە بەڕێزت مناڵ زۆر جار دانی خوار و خێچ دەردێ دانێ بەسەر دانێکی ترەوە دەرهاتووە ئەمانە هەندێک جار ڕێکاریان بۆ ئەکرێ ئەم ڕێکاریە ئەبێ لە چ تەمەنێکەوە ئەنجام بدرێ؟ ڕێکاریەکان بەپێی حاڵەتەکان ئەگۆڕێن هەندێک حاڵەتمان هەیە کێشە لە شەویلگەیا لە شەویلگەیا هەیە بۆیە هەتاوەکو زووتر بکرێ باشترە مەسەلەن لە تەمەنی حەوت بۆ هەشت ساڵی دەست پێکرێت بەڵام هەندێک حاڵەتمان هەیە باشترە چاوەڕێکەین هەتاوەکو مناڵەکە گەورا بێ بێ بە شانزە هەژدە ساڵ. باشە جا دکتۆر یەک پرسیارم لەبیر کەوتەوە دانە کیڕە لە مناڵ دانە جیڕە ها دانەنێ بەسەر دانەوە دان قفڵەکەوە ئەیسایە بەسەرەکە ئەمە چارەسەری هەیە؟ بەڵێ چارەسەرەکەی ئەوەیە کە بێ قاڵب بکرێ بۆ دانی مناڵەکە بۆی لە کاتی خەوا بیکاتە دەمی و لەو کاتەیا ئەو جیڕە جیڕە کە ئەکرێتە سەر دانەکە بکرێتە سەر قاڵبەکە بۆی عەزێت بە دانەکانی نەکات. باشە دکتۆرە وەکو کۆتا پرسیاری منیش خواردنەوەی چا بۆ مناڵ کە زیانی هەیە وابزانم سوودی نییە هیچ پێویست ناکات مناڵ چا بخواتەوە کاریگەریەکانی لەسەر دان. وەکو کاریگەری لە گەورەش و لە مناڵیشا چا ئەگەر بە تاڵی بخورێت تەبعەن ڕەنگ دروست دەکات زۆر لەسەر دانەکان و جگە لەوە بۆ مناڵیش تەبعەن بە شیرینی ئەیخۆن. ئەویش چای شیرین ئەگەری هەیە زۆر زۆر کە دانەکانی کلۆر بکات بۆیە هەتا بتوانی تەبعەن لە ڕووی کێشەی تەندروستیشەوە زۆربەی مناڵ کێشەی کەم ئاسنی هەیە بۆیە هەتا بتوانی چای فێر نەکەی باشترە. زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێمە زیاتر بژیت.